дарите женщинам цветы. ئێرە نیویۆرکە بە هەزاران ژن لەم ناوچەیە کار دەکەن. 15 سعات کاری تااقت پروکێن بەڵام بە حەق دەستێکی یەکجار کەمەوە. زۆربەی ئەم ژنانە لەو پەنابەرانە پێک هاتوون کە لە وڵاتانی رووسیا، ئیتالیا و لەهێستان یان هەمان پۆلۆنیاوە هاتوون. ئیتر ئەم ژنانە لەم بارودۆخە وە گیان هاتوون و چیتر تەحمل ناکەن. یاخی بوون لە دژی چەوسانەوە دەستی پێکرد. ژنانی کرێکاری کارخانەکانی ڕستن و چنین و قوماش بە مەبەستی برنەسەرەی حەقدەستەکان و کەمکردنەوەی سەعاتەکانی کار مانگرتن و خۆپیشاندانێکی بەرین وەڕێدەخەن. ئەوان هێندە لە بارودۆخی نالەباری کار و ژیان وە تەنگ هاتوون کە نەسەرما و نەبرسێتی و نەهیلاکی ناتوانێ بەریان پێبگرێت. بەڵام ئەوە پۆلیسن کە تەقەیان لێ دەکەن، دەستگیریان دەکەن و ئەشکەنجەیان دەدەن و بەم شێوەیە خەباتەکەیان سەرکوت دەکەن. دەریتە ژێنشینام چێپی دەریتە لیلی ئیرۆزی. Пусть будет в жизни меньше прозы. Дарите женщинам цветы, если вы давно на ты. Дарите женщинам цветы. هەروەک لای هەمووان ئاشکرایە ڕۆژی 8 مارس ڕۆژی جیهانی نێونەتەوەیی ژنانە. ساڵی 1857 بوو کە ژنانی کرێکار و زەحمەتکێش و پێشڕەو لە کارخانەکانی قوماش لە نیویۆرک ڕژانە سەرشەقامەکان و خوازیاری چوونەسەرەی حەقدەستەکان و کەمکردنەوەی سەعاتەکانی کارکردن و باشترکردنی بارودۆخی نالەباری کار بوون. بەڵام بیرۆکەی دانانی ڕۆژێک بە ناوی ڕۆژی ژن بۆ یەکەم جار لە خۆپیشاندانێک لە 23 مانگی فێبرواری ساڵی 1909 هەر لە نیویۆرک گەڵاڵەکرا کە لەو خۆپیشاندانەدا زیاتر لە 2000 ژن بەشدار بوون و خوازیاری ئەوە بوون کە هەموو ساڵێک دوایین یەکشەممەی مانگی فێبرواری خۆپیشاندانێکی سەرتاسەری لە ئامریکا بە بۆنەی ڕۆژی ژنەوە بەڕێوە بچێت. لە ساڵی 1910 و لە دووهەمین کۆنفرانسی ژنانی سۆسیالیستا بەڕێبەرایەتی کلارا زتکین پرسی دیاریکردنی ڕۆژی نێونەتەوەیی ژنان تاوتوێکراو لەو کۆنفرانسەدا بە شێوەیەکی کاتی 19 مانگی مارسی داهاتوو وەکو ڕۆژی ژن دیاری کرا. کلارا قەتعنامە پێی خۆی بۆ پەسەندکردنی ئەو ڕۆژە بە کۆنفرانسەکە پێشکەش کرد. لەم قەتعنامەیەدا 4 داخوازی سەرەکی خستەڕوو کە بریتی بوون لە یەکەم خەبات لە پێناو مافی دەنگدان، دووهەم خەبات دژی شەڕ، سێهەم خەبات بۆ دابینکردنی مافی دایکان و منداڵان، و خاڵی چوارەم و کۆتایی خەبات دژی گرانی و هەڵاوسان. کۆنفرانسەکەی ساڵی 1910 سەرەڕای ئەوەی کە زۆر گرنگ بوو بەڵام نەیتوانی لە بابەت ڕۆژێکی دیاری کراو بۆ 8 مارس بە ئاکام بگات بەم مەبەستە تا ساڵی 1921 زایانی هەر وڵاتێک لە ڕۆژێکی جیاواز بەڵام هەر لە مانگی مارسدا و زۆرتر لە ڕۆژانی پشوودا بۆنەی تایبەتی 8 مارسیان بەڕێوە دەبرد. ساڵی 1913 دەبیرخانەی نێونەتەوەیی ژنان کە ئەویش یەکێک لە دامەزراوەکانی ئەنتەرناسیۆنالی سۆسیالیستی دووهەم بوو بە مەبەستی ڕێزگرتن لە خەباتی ژنانی کرێکاری ئامریکا 8 مارسی وەکو ڕۆژی جیهانی ژن دیاری کرد و هەر لەو ساڵەدا
جنانی شورشگر لسر تاسری اوروپا و لروسیش بخو پیشندانو برای بردنی میتینگ رزیان لحشتی مارس کرد. لسالی 1914 لسرانسری اوروپا للاین جنان و خو پیشندانی که گوره لدجایتی لگل شر سازدره که دتوانین اماجه بجنانی پیش روی هشتی مارس لولاتانی دنمارک، آلمان و سویس بکن. هروها جنانی روسیه لدوین یکشمه مانگی فبریواری سالی 1917 زینی به دروشمی آشتی و جنان دستیان دایا منگرتن. اما لکات اگدابو که ریبرانی سیاسی اوکاتی روسیه امان گرتنیان بر رواو بزیر ندازانی بلام جنان سور بون لسر من گرتنکی خوین. سرنجام سالی 1921 کنفرانسی جنانی انترناسیونالی سهم لموسکو بر روچو. لو کنفرانس دابو که روژی 8 مارس وکو روژی جیهانی جن پسند کرو سرانجام لسالی 1975 دا رکخراوی نتویه گرتوکان 8 مارسی وکو روژی جیهانی جن با فرمی پسند کرد. کیا